دڵتەنگ و بێزارت دەکات. ناتوانی بەباشی دانیشیت و ماندوو بێحواسیت. هەمیشە ئازارێک لە لای چەپ یان ڕاستی سکتدایە. هیچ جارێک بووە بۆ ئەم نیشانانە چوبیت لای دکتۆر و پێیوت بیت شێوازی ژیان و خواردنت بگۆڕە. ئەمە بۆ پاراستنە لە توشبوون بە نەخۆشیەکانی کۆلۆن. کۆلۆن چییە؟ کۆندامی هەرس لە سێ بەش پێکرێت: بەشی سەرەتا و بەشی ناوەڕاست و بەشی کۆتایی. بەشی کۆتایی دەبێت بە ڕیخۆڵە ئەستورە، واتە کۆلۆن. کۆلۆن دوایین بڕەوزە و خوێ و ئاوی ناو ئەو خواردنانە هەڵدەمژێت کە دەیخۆی، واتە دوایین قۆناغی هەرسکردنی خواردن لەم بەشەی ڕیخۆڵەدا ڕوودەدات. ئەم بەشەی ڕیخۆڵە یەکێکە لە ئەندامە گرنگ و پێویستیەکانی مرۆڤ. درێژیەکەی مەتر و نیوێک تا دوو مەتر دەبێت. کۆلۆن مێشکی دووەمی مرۆڤ. پسپۆڕانی هەناوی بە کۆلۆن دەڵێن مێشکی دووەمی مرۆڤ. مێشک ئاماژە بە هەر شتێک بدات، کۆلۆنیش هەمان ئاماژەی هەیە. واتە ئەگەر تۆ دڵخۆش بیت، ئەوا کۆلۆنت هیچ کێشەیەکی نییە. ئەگەر غەمبار و بێتاقەت بیت، کۆلۆنیشت بێتاقەتە. ئەوەش بەهۆی دەمارێکی تایبەتەوە کە پێی دەوترێت وێڵە دەمار. ئەم دەمارە لە مێشکەوە دەردەچێت و ڕاستەوخۆ پەیوەندی بە ڕیخۆڵە ئەستورەوە هەیە. نەخۆشیەکانی کۆلۆن. چەندین نەخۆشی هەستیار و مەترسیدار تووشی ئەم بەشەی کۆندامی هەرس دەبن. ڕەنگە هەندێکیان ببنە تێکدانی هەمیشەی تەندروستی مرۆڤ و شێوازی ژیانی بگۆڕن. مەترسیدارترین نەخۆشی کە تووشی کۆلۆن دەبێت شێرپەنجەیە. هەندێک نەخۆشی وەک کۆلۆنی عەسەبی، قەبزی، سکچوون و ئازاری ناوسک و باکردن ڕاستەوخۆ کاریگەری لەسەر فەرمانی ئەم بەشە دادەنێن. بەشی کۆتایی کۆلۆن کە بە ڕێکە و دەرچەی کۆم ناسراوە تووشی مایەسیری دەبن. هەندێک جار تووشی ئەو نەخۆشیانە دەبێت کە لە ڕێی سێکسەوە دەگوازرێتەوە، وەک هەربس و ئایدز و کلامیدیا و سیلان. دروستبوونی گۆشتی زیادەی ناو کۆلۆن یەکێکە لە نەخۆشیە مەترسیدارەکان، کە ڕەنگە ئەگەر زوو لانەبرێت پاش ماوەیەک سەرکێشێت بۆ شێرپەنجە. هەوکردنی کۆلۆن و نەخۆشی کرۆن جۆرێکی دیکەیە لە نەخۆشیەکان. کرۆن نەخۆشیەکە تووشی کۆئەندامی هەرس دەبێت و لە دەمەوە تا دەرچەی کۆم دەگرێتەوە. دوایین و مەترسیدارترین نەخۆشی کە تووشی کۆلۆن دەبێت شێرپەنجەیە. چۆن بزانیت تووشی نەخۆشیەکانی کۆلۆن بوویت؟ چەندی نیشانە هەن کە پێمان دەڵێن فریای کۆلۆنت بکەوە: سکچوون و بەرزبوونەوەی پلەی گەرمی لەش، کەمبوونەوە و لەدەستدانی کێش لە ماوەیەکی کەمدا و بەبێ هیچ هۆکارێک، کەمخوێنی و سووربوونەوە و برینی سەر پێست و هەوکردنی جومگەکان و هەوکردنی چاو، بێهێزی و زوماندووبوون. ئەمانە و نیشانانن کە پێمان دەڵێن کۆلۆنت نەخۆشە. شێرپەنجەی کۆلۆن. سێم بەربڵاوترین جۆرەکانی شێرپەنجەیە لە جیاندا و دووەم بکوشترین جۆریشیانە. چەنۆکارێک هەن بۆ توشبوون بەم جۆرە شێرپەنجەیە: خواردنی چەور و گۆشتی سوور و گۆشتی ئامادەکراوی وەک سوسی و کالباس. قەڵەوی و کەم وەرزشکردن و جگەرەکێشان و مەی خواردنەوە بەشێکن لەو هۆکارانە. هەندێک جار وێنەگرتن بە تیشکی ئەکس و بۆ ماوەش هۆکارن بۆ توشبوون بەم نەخۆشیە. نیشانەکانی شێرپەنجەی کۆلۆن چی؟ سکچوون یان قەبزی یان هەردووکیان پێکەوە. گۆڕانی شێوەی پیسایی و گرێگرێبوونی. بوونی خوێن لە پیساییدا و ئازاری سک و باوبژی زۆر. بێهێزی و سستبوون و وەنەوزدانی زۆر. دابەزینی لە پڕیکێشی لەش و لەدەستدانی ئارەزووی خواردن. ڕاست ئەمانە هەموویان نیشانن بۆ توشبوون بە شێرپەنجەی کۆلۆن. بەڵام مەرج نیەر کەسێکم نیشانە نەیتیابوو تووشی نەخۆشیەکە بووبێت. لێرەدا پزیشک ئەوە یەکلایی دەکاتەوە. جگە لەم نیشانانە چەندین نیشانەی دیکەش هەن کە لە دوای توشبوون بە نەخۆشیەکە دەردەکەون و ڕاستەوخۆ کار لە ئەندامە نزیکەکانی کۆلۆن دەکەن، وەک جگەر و پەنکریاس. چۆن ئەم نەخۆشیە دەستنیشان دەکرێت؟ ئەوەی لەبارەی شێرپەنجەی کۆلۆنەوە زانراوە ئەوەیە: زۆر لەسەرخۆ و بە شێنەی ئیشی خۆی دەکات و پێش نیشانەکانی دەکەوێت. بۆ نمونە، کاتێک دەردەکەوێت کەسێک شێرپەنجەی کۆلۆنێتی، ئەوا بێگومان چەند ساڵێک پێشتر تووشی بووە و درەنگ نیشانەکانی دەرکەوتوون. دەتوانرێت لە ڕێی چەندین پشکنینەوە ئەم نەخۆشیە ئاشکرا بکرێت. پێویستە ساڵانە پشکنینی پیسایی بکەیت و دڵنیابیتەوە لەوەی خوێنی تێدا نییە. هەر 5 بۆ 10 ساڵ جارێک نازوور بۆ کۆلۆنت بکە. ئەگەر گۆشتی زیادە لە کۆلۆندا هەبوو، پشکنینی خانەیی بکە. هەندێک جار ئەم نەخۆشیە لە ڕێی وێنەگرتن بە تیشکی ئەکس و وێنەگرتنی موکناتیسی و سۆنەریش دەستنیشان دەکرێت. چۆن خۆت لەم نەخۆشیە دەپارێزی؟ باشترین شت کە بیکەیتەوەیە
شوازی جانت بگاری ما بس گارینی خواردن و جوله روژانه دور بکوره و لخواردنی چور و گوشتی سور و گوشتی دروس کرو سوزه و میوه و او خوراکان زور بخو که ریشالیان تیدایه رازیانه، زیره، سرکیسیو، دوشاوی تو و خرنوب به چار سر باشکان دادن رین ورزش بکو بردوام به لسری پارزگاری لکشت بکو لجگره کشان و خواردنوی می دور بکوره و ناو بناو او پشکنینانه بکه که لپیش و بس من کردن لهموشی گرنگتر هول بده بردوان پارزگاری لباری درونید بکی تو دور بکوره و لدو دلی و خاموکی بردوام او قصه باود لبیر بیه که دلید خوب پارستن باشتره لچاره سر کردن